نوقڵی و نەستە لەو بەمێ یاڵڵا فڕفڕۆکە و نەستە لەو جبس بەمێ یاڵڵا پاکەت و شقارتە و جگەرە و بەمێ یاڵڵا گەڕە بە ڕۆژە نوقڵی ترش و شیرین یاڵڵا نەستە لەو بەمێ یاڵڵا نەستە لەو نوقڵ و ترش و شیرین گەڕە بە ڕۆژە بەمێ یاڵڵا فڕفڕۆکە و بەمێ نوقڵی ترش و شیرین گەڕە بە ڕۆژە و مەسکەت و لەبزینە یاڵڵا فڕفڕۆکە و بەمێ فڕفڕۆکە و بەمێ. گە بە قوربانی خۆت و هاوارێ بم چی دەوێ؟ خاڵە فڕفڕۆکە و پێیە؟ فڕفڕۆکە؟ کوڕە هەتی تۆ بڵێ موبەریدە و پێیە؟ دە باشە لوولەیەک گوڵە بە ڕۆژەم بەرێ. ئەی دەرد خۆ پێم ڕابێرێ. نا نا گوڵە بە ڕۆژە مەخۆ خراپە بۆ قورگە خراپە دوایی نیە کۆچی. جا تۆ ئەقڵ چیە خۆ باوکم نیت. عەمرێ نەمێنێ سەرخڕ پیس مناڵم گوڵە بە ڕۆژەکە مەخۆ خراپە بۆ کەکەم خراپە ئا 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 مەسکەت و کونجی بخۆ زۆر خۆشە شیرینە. وەڵا کونجی ناخۆم ئەوەی وردە زیخە. ئەی خوا ڕوو ڕەشێکە هەتیو سەر شووتی شتی خەڵک بۆشکێنی. ئەرە خاڵە تۆ کاڵە خۆری یا بێستان ڕنی. ئەک پێ نەکەی خۆ بەندی پێشینانیش دەزانێ وەڵا تەواومان کرد. ئە چۆن پەندم زۆر لەبەرە. هەتیو کەس وەڵا هەدوو سێ بەندم فێرکە. لەم دنیایە ئینساف نەما خوا بەردی بەستوو و سەگی بەرداوە. وزە تیوە سەر زلەیە. یەک شووتت یەڵم بە گوڵ حسابێ قسە نەکەی لەوە زیاتر. ئاخر تۆش لە خۆتم قسە نەکەی بەخوا ئەچم باوکمو بوێنم. هەتیو من ڕەفیقی باوکنیم بابە گیان. گوم خوار چی دەوێ هەڵی گرە و بیبە و نەجاتم بە. ئای لەو عەنتەری کوڕی تراکتۆرە. کۆنیشکە ماڵەکەم ناری سەرێ تاڵەکەم گیسکێ نەدری ئەڵڵا بێ ئمشەو بێرۆ ماڵەکەم گیسکێ نەدری ئەڵڵا بێ و ئمشەو بێرۆ ماڵەکەم ئۆی لرزە هانە و داد درەرزە هانە کەریە هالە و ماڵە باڵای زۆر جوا هانە کەریە هالە و ماڵە چاوی زۆر جوا هانە وای خۆزگە بە خۆزگەی خوا نەمردمایە کەنیشکێ خاسم بێرایە بۆ عوسەی کورم ئەو کاتیشە بمردمایە قەرچێک. ئاک ڕوو ڕەش بوێ ئەتۆ بوی زەڵانە کەی کونە. کاکە تۆ ژنی بۆ ئێنی پێم ناڵێی بەچی بەخێویەکە؟ ئەرێ تا ئەم قسانە کێ تۆی کەی ئەی ئەوە نیە کونجی ئەفرۆشێ و لەبزینە ئەفرۆشێ و مەسکەت ئەفرۆشێ و ئەی بەوانە بۆ ژنی پێ بەخێوەکا چۆن کوڕم. چلورەیە چلورەیە چلورەیە. چلورەشی بۆ زیاد کردووە ئۆه بە قوربانی سەری بم. کورە بۆ خاتری خوا ژن چۆن بە کونجی و مەسکەت بەخێوە کرێ؟ ئەرێ تا ئەم قسانە چیە تۆ ئەیکەی ئەی ناڵێن چلورەش ئەفرۆشێ؟ جا ئەوە چیە خۆ ترێلەی نەکڕیوە. دە بەسە بەسە تۆ خۆ ژنت نیە حەز ناکەی کەسی ژنت بێنێ. تا ئەم قسانە چیە تۆ ئەیکەی لێی گەڕێ با ژنەکەی بێنێ و بمرێتەوە. باشە ئەوە هێناتان ئەیخەنە کوێوە؟ ئەی بۆ تا ئەمە ماڵ نیە ئەمە حاڵ نیە خۆ کەلاوە کۆن نیە لێی دانیشتبین. کورە بەو خوایە ئیدارە ناکەن و خۆشتان مەکەن بە پەن. بۆ ئیدارە ناکەین خۆ سەگی هار نین تا ئەم قسانە چیە تۆ ئەیکەی بۆ خاتری خوا. بەو خوایە هەموو ڕۆژێ دە شەرەکەن. کوڕە حەدت نەبێ هەتا ئێستا شەڕمان لەگەڵ چیا کردووە. ئەی ئافەرم. تۆ براژن تۆ جیکڵانە بچوکە ڕۆژی 40 جار لەگەڵ کاکما شەرەکەی. تا ئەوە تۆ باسی چیەکەی من پیاوم پیاو مەگەر من بمرم ئەوەیان جیایە ئەشۆم بیلا. کوڕە چاوت دەرا هاو ناتەوە. تۆ وەڵا دەرەقەتیان نایی. دووەم سەر لەم کوڕە مەشێوێنە و ئەبێ بە کرێچی. وەڵا نایکەین بە کرێچی. ئۆه بەقوربانی خۆیشی ژنەکەشی بم. دە وا نییە، وا نییە براژن، ئەگەر نەمدی تاکە نەعل وەک ڕاجیمە لەم ماڵا زرم و هوڕی بوو، تۆ چی لە دنیای خوا بە من ئەڵێی بیڵێ. ئەرێ ئەم قسانە چییە تۆ ئەیکەی تا کەواتە من پیاو نیم لەم ماڵا. سێ چلوورە بە دینارێ. دە وەڵڵاهی لە ڕقی تۆ پێیەڵم چواری بکا بە دینارێ قەتیش نایبینی شەڕ بکەین. لە ڕقی من براژن؟ تۆ ڕقت لە خۆشتە جا ئافرەتێکی بێگانە حەی حەی. حەی حەی لە خۆت دانا وەشەی دانا ڕزێی ماڵان گەڕ کاکت دانیشتوە تۆزێ شەرم کە شەرم. ئا کاکە خۆ شەرم لە تۆ ناکا بە من ئەڵێ ماڵانگەڕ توخوا من ماڵانگەڕم کاکە. ئەرێ ئافرەت لە کەیەکەوە تۆ ئادەمە گەرم بووە؟ گەرم و گوڕە پاقلە. دەم هەر گەرمە ها پێت دەڵێم قسەش نەکەی. گوێ لێیە تا خۆ گوێ لێ بوو. بە قوربانی ئەبم ئەستا ئەزانم چی لێ ئەکەم. شەمی شەڕێ دەرێنم بە تەهای برام ئەڵێی ماڵم گەر ئەگەر لێ چیم لێ کردیت شەرت و شێعر برێمە دەرەوە لەم ماڵە هەی حەبسە نا حەبسە. کاکە لێت دا؟ هەر باش بە دڵی ئێوە. ئاوا لێکەم پشە پشنەکەی بە چاوی تای برا تەجارێکی کرد لا چاوە جوانە سەی لا چاوە کرد. ئافەرین ئافەرین باوکە ئافەرین ئافەرین باوکە ئافەرین وەزع لە باشیە باوکە گیان باشی شکر زۆر تا ئاڵێ باشم خوا ڕەحمی کرد. ئافەرین باوکە گیان بەقوربانت بم بینیمی چ حەرەکەتێکە هەبوو ئەمە شەڕە شەڕ باوکە ئا قاچی تیا لە جێشێ دەست ئەشکێ لاچاو تیا بێ بە شاتوو موهیم ئەوەیە تۆ براوەی هەچ کەسێکیش پرسیاری کردی هەر بڵێ براوەم هەر براوەش ئەبم بەڵام بەڵام یەک شت هەیە لای پیاوی گەڕەک حەیامان نەبی بڵێ ژنەکەم پەلاماری ئەم بۆ خاتری خوا. نا نا چۆن وا ئەڵێم ئەڵێم لە بەستەرەکە ورچەکە پەلاماری یاوە. بە ڕۆژە بەمە کوڕە پارە بێنن لای دایە فر فڕۆکەی جوانم لایە یاڵا گەڕە بە ڕۆژە و قەزوانێ بەمێ هەی پۆکە هاج قەرتە هێ. یا حافیز اللە بمپارێزی. قسە گیان ئەوە تۆی؟ چۆنی؟ لە چیای؟ بەخێر بێ کاک کاک فرفڕۆکە کاک سادق گیان. هاتی ئوسیل ئەڵێ ئیشی ڕەشەکەی. بەسەری پێخەمەر بەس بڵێم کاسبیەکەم چاوی ئەمەنە پیسە وەک قارچکم ئەتۆقێنێ با فریای خۆم کەوم نەوەڵا ئیشی مۆرەکەم. هەتیو ئەو بۆڵە بۆڵ لە چیە سەرەڵی قۆری شوشەیە؟ وەڵا هیچ کاک سادق باوکم شتێکی پێ وتم ئێستا بیرم کەوتەوە. هەتیو عوسە دیارە ئیشی لە باشیایە. کورە لە بەچاوی کاکە سادق ئەوە هەروا بۆ خۆشی بۆ خۆم خوێڕی خوێڕی بۆ کۆڵانە ئەسوڕێم وەگینا کاسپیی بێ قەزابی. خۆشی چی مردوو مرێ بە قرێسێکی ڕەبایەو لە خۆو ناوە. کورە کاکە دە بڵێ ماشەڵا بێ قەزابی بۆ ئیش و کار لەبەر ئێوە بەر ئێمە ئەکەوێ بێ قەزابی دە بڵێ ماشەڵا. ماشەڵای چی؟ ئێ ئەو مشتە چیە؟ ئاه برا. ئاه برا لە خۆو یا ئافات خوایە بمان پارێزی. یاڕەبی خوایە لە تۆ بەزیابێ کە توشی موقەدەرێکێ نەکردم یاڕەبی خوایە لە تۆ بەزیابێ ئەمە چۆن بۆم کردە چاوی کە ئیلافی پێغەمبەر. ئەک ئەو چاوە و کوێ بێ سادقە چاو پیس هەچی ئەوە چاوە یان لیزەرە. قسە چۆنی ئەوە چیە بۆ حەپەساوی. چۆنی حەمە شەقشەقە کوا حەپەساوم هیچ شتێکیش لە ئارا نیە بۆ. ئەی ئەوە چیە ئەی ئەوە نیە ئەو ناوە بڵاو بۆتەوە نێڵی بەر بە لە دێکەیە. وەڵا ئەوە پورزامە حەمە و تیرێکی وێڵ بوو هاو لەسەر دڵی عوسەی داماوی. تیر؟ تیری چی و شتی چی؟ ئەی چۆن؟ سادقە کەللە بەران لێرە بوو لێی خوێنم بە سەری پورزامە حەمە و پاکەتم لە کۆڵانی ئەو دیوێ ناوەتەوەنێ. تۆ واز لەوە بێنە ڕۆڵە تۆ بۆ ژنێ نایەنی؟ ژن؟ ئا. وێنە حەمە ناکونۆک. ژنم بۆ چییە خۆم ژنم. کورە ئەو قسانە بۆ من مەکە چۆن ناتەوێ ناچێ بە گوێچکەم ئەو قسانە. دە تۆ داینێ دوای ئەوە ژنیش نایەنم دایکم خۆش بێ لە خوا بەزیا بێ ڕۆژی دوو تەنام جلم بوەشوە. ئەی گەر دایکم مرد؟ دایکم مرد؟ ئیشەڵا نامرێ قەزاو بەڵای بێ بۆ تۆ بۆ خۆم منیش یەک غەسالەی ناشناڵ ئەکڕم و دایەنێم و ئیلەڵا برا. چیە ئوسا ئەڵێی پێم ڕائەبێری. نەوەڵا حەمە شەقشەقە ئەوهێنم. کورە چۆن نایهێنی بە شەق ئەیهێنی. دەوەڵڵاهی وەبیللاهی وەتەڵڵاهی ئەیهێنم. خوا هەڵناگرێ تەها باشێ خۆی زانی. وەی باوکە ڕۆ تلوی خوێی لێ ناوە تلوی خوێ. کوڕە بەخوا خوێ بایەعەکە خۆی سۆرە ڕۆڵە من هەر مشتێکم تێکردووە. کە ئافرەت خوێ هەر خوێ ئەوە تۆ ئەڵێی چی؟ بەسە تخوا تۆ دەمت داخە تۆ هەر قسەت لێ نایە. ئەوە تۆ بە چی ئەڵێی؟ بە تۆ ئەڵێم جا چیە؟ دە بەسە بەس. وەڵڵاهی باوکم ئازایە بە هەقی قورعان وتم ئێستا حەواڵی ماڵی باوکەکە. جا تۆ کە بە چێشتی دایکت ڕازی نی بۆ ناچیش نێوێنیت و ببرێتەوە؟ باوکەی گیان بە قوربانی چاوو بم درۆم کرد درۆ. خۆشترین چێشتی لێناوە من ژن نایەنم نا. کورە چۆن ژن ناهێنی بە بیێنی؟ قسەیەکی لێکەین. باشە ئەوە تا کوڕەکە ئەڵێ ژن نایەنم ئیتر بۆ لێیت وازی لێ نایەنی؟ توخوا تەها واز لە کوڕەکە بێنە نەسیحەتی خراپی مەکە پیاوی چابە. وەڵاهی ڕاست دەکا ئەمە نایەڵێ ژن بێنێ. مامە تەها گیان وەڵڵای ئەمانە منیان شێت کردووە ڕجاو لێکەم من ژن نایەنم نایەنم و نایەنم ئێ باشە باوکە بۆ ژنێ بۆ خۆ نایەنی؟ کوڕە تۆش و باوکیشی ناماقوڵیتان کرد. ئافرەت دەم درێژی مەکە. کورم گیان. ڕۆڵە ئەبی بە ماڵ. بۆ باوکە بە قوربانی چاوم تۆ ژنم بۆ یەنی یان بلۆک. ڕۆڵە گوێ مەیەرە قسەی ئەم و ئەو بەخوا ئەوانەی قسەو بۆ ئەکەن هەموویان دوژمنتن. ڕاست دەکا من بە دوژمنی تۆ ئەزانم ئەگەر دوایی کاڵەکتان بە ئەژنۆی خۆتان نەشکان هەڵبەتە من هیچم نەزانیبێ لەم دنیا. وەرە دە قسەی هیچ و پوچ مەکە بێ قەزابی یاخوا. باشە باوکە گیان باشە بەقوربان. باشە تۆ پارەت نیە ژنم بۆ بێنی؟ بەڵێ پارەی چاکم هەیە ئەرەوەڵا. ئێ دە بێنە بە قوربانی ئەو چاوە بم بێنە با عەربانێکی پێ بکەم. نەوەڵا نەوەڵا پولێکم نیە عانەیەکم نیە هیچ شک نابەم. ئەی منێ مناوم غوسەیە چلوورە و مۆتەم پێیە منێ مناوم غوسەیە چلوورە و مۆتەم پێیە کاتێ من دێمە دەرێ خەڵک لە ناو جێگەیە شەربێ وە هاوار بکەم بڵێن هەورە گرمەیە یاڵڵا چلوورەی تایبەت لەگەڵ لوقم و گەزۆیە نوقڵ و بنێشت و مەسکەت فڕفڕۆکەشم پێیە هەتێوێ هاواری کرد خاڵە چلوورە و پێیە وتم چلوورە مەخۆ خراپە کۆکەتەیە لە باوکی زۆر ئەترسێم چونکە ڕەجیمەی پێیە. ئەی دایکە وازم لێ بێنە سەرم لێ مەشێوێنە دایکە وازم لێ بێنە سەرم لێ مەشێوێنە ئەگەر ئیش پێ نەکرێ ژنێ بۆ باوکم بێنە هێز و توانم نەماوە عەرەبانم بۆ بسێنە لە باوکم توڕە مەبە مناڵ و مەیترسێنە برنجی سوێر لێ منێ زەختەکەی مەفڕێنە بۆ خۆم باش باش دەزانم ئەمە بەزمی حسێنە. ئەی ئەیفرۆشم ئەم شتانە لە کوچە و لە کۆڵانە ئەیفرۆشم ئەم شتانە لە کوچە و لە کۆڵانە وەک ئێستری قاچاخچی هەڵیەگرم ئەم شتانە مۆتە و چلوورە و پاکەت لەگەڵ نۆک و خەزوانە سادق چاوی زۆر پیسە و ئەڵێ ئەی تیر و کەوانە پادشا کو چۆنی و هەواڵ کەوتە ئەم پرسیارانە ئوستا قەیسەریت هەیە یا کۆمپانیای وانە قسەی لە دەم دەرنەچوو ناڵەی هاویەک ڕوومانە ئەمزانی دنیا ڕووخا وش بوو ئەو دوو لێوانە چاوی سادق زۆر پیس بوو تەقی ئەو میزەڵانە. ئەی چڕوشی تاڵم هەڵگر چوومە خانووی کرێوە چڕوشی تاڵم هەڵگر چوومە خانووی کرێوە دایکم ژنی بۆ هێنام بە پاڵ کردمیە دەرەوە خانووشم دەست نەکەوێ ناچار بچمە خێمەوە بۆ خۆی خانووێکم دەست کەوت بە هۆدە و هەیوانەوە بەڵام خانی چوو خانوو پڕ لە مشک و جەنجەوە ناچار واز لە ژن بێنم چێتە ماڵی باوکێوە شەربێ حاجی واو لێبم وەک سەربان بوو کوتمەوە بوو بەن بۆ خەستەخانە هەر خوێنی تێکەنەوە ئەمەش بەزمی کرێچی بە دەست خاوەن ماڵەوە. سلام علیکم. علیک السلام یاخوا بەخێربێی فەرموو دانیشە فەرموو. حەمە گیان ئەو هەتیوەڵێ ئەو کچە ناهێنم چی بکەم بەقوربان. ناتوانێ وەڵا جۆیە بڕم چۆن لە قسەی ئێمە دەرەچێ. حەمە گیان جا ئەو کچە باشە؟ ئەرەوەڵا ئەوەنە باشە رێی بازاڕ نازانێ. ئەی بەقوربانی دەمت بم حەمە من کچێکی وام هەیە رێگەی بازاڕ نەزانێ. ئەوە تۆ ئەڵێی چی کاک حەسەن بەخوا هەزار جنێوی پێ بە ئاوڕێ لێ نایەتەوە. ئەی بەقوربانی دەمت بم حەمە ئەی بەقوربانی ئەو دایک و باوکە بم کە شتی وای خستۆتەوە جا من چۆن دڵم یە جنێوی پێ بەم. کاکە حەسەن. بەڵێ. دایکیشم بە کچەکەی وتووە زۆری پێ خۆشە. زۆر چاکە حەمە ئیستا من ئەڕۆم حەفسە ئەنێرم بۆی جوابمان لێ بژێرنەوانێ. ئەک بەقوربانی ئەو دەمەو بم دەبڕۆ خێرا بیان نێرە دەبڕۆ. خوایە بۆ خاتری گەورەی خۆم هەمیشە هەڵسوڕێنی حەمە گیان وا من ئەڕۆم ئیتر. خوا حافیزێ بێ. خوا حافیز. خوا لەگەڵ. هەڵیەسوڕێنێ هەڵیەسوڕێنێ باشە. یەڵا مەسکەت گوڵە بە ڕۆژەو بەبێ فڕ فڕۆکەو بەبێ یاڵڵە کونجی و مەسکەت و گوڵە بە ڕۆژەو قەزوان ناوی بڵێ لامانە نۆک و گوڵە بە ڕۆژەو قەزوانە. ئا کاکە یەک لوولە گوڵە بە ڕۆژەمان بەرێ. گەڕە بە ڕۆژە وت بە قوربان بە ساقەم ئا لەو گیرفانە ما دوو لوولە دەرکە. ئا لێرە؟ نا ئەوەی کەیانە ئەها ئەوە ئەدێ ئەلەو. هێواش کوڕە ئەو لاترە بە قوربانە بم ئەوەی کەیانە ئەوەی کەیانە هێواش بە بە قور کوڕە لا برا دەرێ نابێ قەزابێ فەقی هێواش دەرەوە برارۆ برارۆ دەرەوە مامۆستا خەوم کە لوولەکە تاکید کەرەوە. ئەی ئەوە نییە؟ وەش براڕۆ ئەوەیان ئەوە. ئۆف یاڕەبی خوا بیڕە بە چ کاسبێکە ئۆف خەریک بوو زەرەرێ لە شوێنەکەم با بە حەقی قورعان. ئۆف گوڵە بە ڕۆژە. بە ڕۆژە بەمێ کورە پارە بێنن لای دایە ئۆف. هەتا کاسبی بکەی کەمە. چۆنی پور زەحمە حەمۆ لە چیای تو شەرەف ئەوە ژیانە منی تیام وەڵاهی وەبیلاهی ئەوەنە هاوارم کردووە تەئسیری کردۆتە سەر شوێنێکیشم وابزانم عەزیەتی پێ گەیشتووە. تۆ ئەڵێی چی نان لە قوڕگی شێرایە. شێرە نەبڕایە وانیە تو شەرەف حەمە گوناح نیە من ئەئەوە کاسبی کەم و تەها لە ماڵەوە بیخوا. کورە کەرە تۆ هیچ تێناگەی تۆ دوایی زوو وەرەوە خۆمان تێدەگەیەنین. چیم تێگەیەنی حەمە شەقشەقە. وەڵاهی وەبیلاهی لەبەر خاتری خزمایەتی نەبوایە بە حسابی شەقشەقەم فرۆشتی. وەرە بۆ فڕفڕۆکە و گەڕە بە ڕۆژە. چی؟ سادق یا حەفیز المەحفوز بپارێزی. چاو چاو ئەو هەموو شتەی لێ خۆی با کردوە ئاه برا نەڕۆ ئەوە چیە؟ بێ ئافات خوایە خوایە بمپارێزی گەشەکە لە منەیە. باوکە ڕۆ برا ڕۆ ئەڵێی کۆمپانیایە بە ناموسم دە عەینە بە خێوەکە ئەمە. فەرموو کاک محەممە فەرموو. کاکە ئیشاڵا سبەینێ شەکراوە خۆینەوە. یاڕەبی پیرۆزە بەدڵی خۆش پشت بۆ خوا ئیشەڵا لێ حەسێنەوانێ. هەتی چی لێ حەسێینەوە ئەبێ ئێمە وا بە تۆ بڵێین. بۆ ژنتا بۆ کوێنەوە؟ دە وەرە خۆ بۆ پیاوی وا هیلاک بکە بڕۆ با بچین بۆ لای باوکت. سلام علیکم. علیک السلام. دانیشن خوا دانیشن. کاک محمد گیان. خۆش بی یاخوا. بەخێر بێی کاک محمد. سەلامەو بی خۆش بی یاخوا. خۆتان بەخێر بێن. عەمر درێژ بیت. مام حەسەن. ئێمە مانگێکە خەریکین ئەم تازە ئەزانێ. خوا موبارەکی کا خوا بەدڵی خۆش. هەی باشە باوکە کوڕی باش ئێمە بۆ نەمانزانیوە. وتمان با پێی نەڵێین نەوەکو شاگەشکە بێ. ویستمان شتەکە نهێنی بێ. بۆ باوکە ئێوە ژن بۆ من ئێنن یان تێنتیە تەقێننەوە. ئەبێ نهێنی بێ ڕۆڵە باوکە ژن بۆ خۆی ئەیەنێ. چیە پێمان ڕائەبێری؟ کورە گۆم مەیەرێ هەزار قسەی وام گۆ لێ بێ وا ئەزانم کەڵەشێر ئەقوقێنێ. پەلە مەکە ئەتان بینمەوە. ئێ خوا موبارەکی کا باوکە. بەڵام خۆ من کچەکەم نەبینیوە. ئیجاب ناکا تۆ بیبینی خۆم بینیومە. ئێ دە بەسە مردوو برێ تەواو تەواو ناخۆشتان کردووە باوکە ئێوە ژن بۆ خۆتان ئەنێن یان بۆ من. ڕۆڵە فەرقی چیە محەمە بە چاوی مشتەری سەیری کردووە. ئەرێ ئێوە میکساجی من تێکەیەنە زانی با یەک شتێ باوکە پێ بڵێم بە شەرەف و بە ناموسم وەڵاهی وەبیللای ئەو ئافرەتە نەیبینم مارەی ناکەم. ئای تڕحێو مارەش کراوە ئاگات لە چیە. جا چۆن شتی وا بێ هێ خۆ من لەوێ نەبووم ئەسڵەن هەر مارەش ناکرێ. ئەبێ چۆن نابێ هەزار شتی وا بووە. ئەرێ تۆ سوزانی حەمەی پورزای بووە بە وەکیل و تەواو. کورە وەڵڵا نامەوێ ئەڵێ جلیان بۆ کردووم. ناماقوڵی کرد ناتەوێ من پیاوم پیاو کەس هەیە لە قسەی منا قسە بکات. یاڵا مەسکەت و کونجی و گەڕە بە ڕۆژە یاڵا نەستەلە و نوقڵی تڕش و شیرینێ بەمێ یاڵا گوڵە بە ڕۆ شەو بەمێ یاڵا برا ڕۆ کورە وەرە بۆ سادق ڕۆ گەڕە بە ڕۆژە و نوقڵە بەمێ یاڵا مە یاڵا پڵچەی دان و مەزعونی پەنجەرە کورە وەی تەها ڕۆ وەی باوکم ڕۆ وەی حەمەی پورزام شەقشەقە ڕۆ وەی برا ڕۆ برا ڕۆ وەی برا ڕۆ مناڵێ نییە یەک دیناری پێ بێ شتێکم لێ بکڕێ. ئاخر توخوا ئەمە ڕاستە ئەمە هەمووی حەم بەزمی حەمە بۆگەنە ئاخر بڵێ حەمە بۆگەن من ژنم بۆ چییە ها خۆ کردووە بە گەورەی ئێمە من جارێ خۆمم بۆ بەخێو ناکرێ من کەی وەختی ژنمە بە شەرتی ئەوەی جارێ من کچەکەشم نەبینیوە. وەرە مێشکت نەتەقێ ئەخە بڵێ حەمە شەقشەقە تۆ بۆ خۆو کردوە بە گەورەو گوخۆری ئێمە ها پێم ناڵێی ئەخە تۆ چی وەڵاهی وەبیللەهی لەبەر خاتری ئەو باوکەم نەبێ یەک زلەو لێم سەرێ وەک هرکە تەشیە پەڕێنم بە من ئەڵێ ژن بێنە تۆ وەرە تۆ سەری ئەمانە کە لە من کۆبوونەتەوە سادق و حەمە شەقشەقە و مامە تەها و نە. پرسە گیان چۆنی؟ چۆنی مامە گیان باشی بەخوا. ئەوە چیەکەی لێرە دانیشتووی؟ وەڵاهی چیەکەم کاسپیەکەم. کاسپی خۆ بکە کوڕم تازە کار لە کار ترازاوە. کوڕە بۆ خاتری خوا وا نەڵێی. بەخوا ڕۆڵە تازە غەدریان لێ کردی بەڵام دەسەڵاتیش نیە. بەسەری ئەو مامە تەهایە دوو دانە ڕۆژ لەگەڵ دایکما ئیدارە ناکا ئەوە با پێو بڵێم. پرسە گیان ئەوە لە سا سە باوکی لە دایکە خراپترە خۆ من چاک ئەزانم. بەسەری ئەو مامە تەهایە ڕۆژ نیە باوکم نەنێتە ژێر. جا خۆ ئەزانم. های های وەڵا بابە تەواومان کرد. پرسە گیان چۆنی؟ کورە وەڵڵا هیچ باش نیم. ئەی بۆ ناڵێی ئەسترەکە چۆنی؟ ئێ ڕۆڵە ئەزانم قسەی دوژمن کاری تێکردووی. براژن ئاگات لە دەمت بێ بەخوا من دوژمنی نیم من زۆر دڵسۆزیم. هەی حەی تۆ دڵسۆزی بی دوژمنی هەر ناوێ. وەڵاهی من ئەقڵم بێ تەها دایکم ڕاستەکا. وەڵڵا شەقیش بەری لە بەیانی زووتر نێژنی بۆ گوێزمەوە. تخوا دایکە بەڕاستە. پەلە مەکەن ئەتان بینمەوە چۆنەبن بە فلیم تێگەن. بەسەری ئەو تەها بێژنە بزانە بەیانی چۆن ئەیکەم بە حەفلە و سەرچۆپیشی بۆ ئەگرم. وەی تەها ڕۆ و بووک و زاوا ڕۆ. بۆ خاتری خوا پیاوەکە عەیبە چۆن شتی وابێ. بۆ نابێ ژنەکە ئەم ئاتە قۆڕەم هەر لە ئێوە بیستووە. نابێ باوکە بۆ خاتری خوا تۆ حەیامان ئەبەی ئاخر چۆن شتی وابێ. باوکە هەر لەسەر بەزمی کۆن ئەڕوا. کچە ئافرەت تۆ بۆ لە من ناگەی ئەزانی چی بکە بێنە باینجانەکە جوان جوان پاک بکە و لە مەکینەی بە ئنجا بەهاراتی پێوە کە و سوری کەرەوە سەیرکە لە گۆشتی گوێرەکە خۆشترە. کوڕە باوکە باوکە بۆ خاتری خوا ئەو خەڵکە شفتەی باینجان بخوا وەڵڵاهی وەبیلاهی هەر شێتیش ئەبن. لە کەیفی خۆتانە چاوتان دەرەهات. لە دەوری چاومان گەڕێی. 1500 لەفەی گەز ئەکڕم با حەفلەکەمان خۆش بێ. ئاخر ناهەقێتی باوکم لێت هەیە ها 1500 لەفە بکڕی خۆ خانوەکەشمان فرۆشی دەری نایەوێ. ئای دایکی چوزانێ چۆن پارە پەیا ئەکرێ. بۆ نازانم ئەی پارە قەرز نەکردوە؟ دوایی ئەبێ ئەو قوڕبەسەرە پارەکە باتەوە ئافرەت. کێ؟ من؟ من؟ یەک دەقە بۆسن. وا بابە جوانە. چۆن شتی وابێ؟ با یەک شتێ پێ بڵێم باوکە. ئادەی. تۆ من بە زەوج ئەزانی ئەزانی؟ من پارە بەمەوە بە شەرەف و بە ناموسی خۆم و دراوسەکانیش یەک فلس نایەمەوە. کورە چۆنی نایەی؟ وەڵای نایەم و بخوا نایەم. چۆنی نایەیتەوە؟ ئەی باوکم. پێم چۆنی نایەیتەوە؟ نایەم یەک فلس نایەم. بڵێ چۆنی بە قورعان نایەم یەک ئەبێ بێیتەوە ئەو لاتریش ئەبێ بێیتەوە. لاچۆ لاچۆ تۆش لاچۆ دای لاچۆ. ئەی باوکە باوک دایکە بریا بکەوە دایکە دایکە بریا بکەوە دایکە کوشتمی. کاک محەمەو کاک محەمەو کاک محەمەو کاک محەمەو وای باوکە ڕۆ باوکە ڕۆ کاک محەمەو کاک محەمەو کوشتمی ئەوە چییە ئەوە چییە؟ وەڵڵاهی وەبیلای بەسەری ئەو کاک محەمەوە یەک فلس نایەمەوە نەمرم. چییە چییە؟ من ئەڵێم شفتەی باینجان چۆن دەرخواردی خەڵقی ئەیەی خەڵکەکە شێ دەبێ کەچی ئەمە ئیمکانی لەگەڵا ئەکا. بۆ خوایە کاک محەمەد. باشە باشە سڵاواتی لێ. وەڵایی هەمووی خەتای تۆ بوو. ڕازەکا سڵاواتی لێبەن ئێ کاک محەمەد. کاکە لەوە گەڕێن ئەوە من حەلی ئەکەم پێنج کیلۆ قیمە و دە کیلۆ پەتاتە تێکەڵ یەکەن ئەیکەین بە شفتە. ئەوەیە قسەی پیاو من ئەڵێم باینجان چۆن ئەبێ ئەمانە نا ئەڵێن ئەبێت. وەڵایی باوکم هەر زووش وتی ڕاست دەکا ئاخر باینجان چۆن ئەبێ بە شفتە ها چۆن ئەبێ ئەی باشە ئەی هۆڵ. کوڕە هەر هۆڵ زۆرە. گیانە بەڕێزکان دووبارە پیرۆزبایی لە گوڵاڵە خان و کاک عوسمانەکەین بە ناوی تیپی مۆسیقاکەمانەوە یاخوا هەر لە خۆشی و شادیا بن. لە دەورەی یاخوا هەمیشە. خۆ ئەمە بووکە من هەمە ئەوە نوێژ نیو ڕێشتا لە خەوام وەستاوە. جا بۆ ناچی بە تیتک هەڵیسێنی ئیتر ئەم بۆڵە بۆڵەی بۆ چیە ئافرەت؟ کچی شایە ئێ چۆن هێشتا هەڵنەستاوە لە خەو ئێوە نێ من بووم بە خزمەتکاری تیتک سوورە. حەدی چیە تۆ ببی بە خزمەکاری دە بەسە ئیتر ئەم قۆری و پیاڵەیە کۆ کەرەوە و لای بە. سلام علیکم. علیکم سلام یاخوا بەخێر بێی. سلام و یاخوا ئەرێ ئەوە گوڵاڵە خان لە کوێیە؟ ئەی تۆپیوە تا ئێستا هەڵنەستاوە لە خەو خانم. باشە باش براژن هێواش مەیکە بارە. بەخوا تەها من هەر زوو وتم ئەم هەتیوە بە قەڵکی ژن هێنان نایەت. ئەی ئەموو ئەو خۆش بێ سەریان لێ تێگای. ئەی ئەو هەموو شتەش قەرزار بووین ئەو هەتیوەش یەک پوولی نییە. ئەی من نەموو ژنی بۆ مێنن. وەڵڵاهی باوکم تۆ وا لەو کوڕە کرد. وەڵڵا حاشا من نەموو ژنی بۆ بێنن. ئەی من وتم. ئەی کێ بۆی وت تا هەرەبێ لە ڕقی تۆ بۆی بێنم ها؟ بوختانم بۆ مەکە تخوا. یاڵا تنورە و ئاسکەی و گەڕە بە ڕۆژە و میزەڵدان. ئەی قوزەڵ قوڕ ئەیە بە گوڵە بۆ ڕۆژە و چلورە ژن بەخێوکە. ماسکەت و کونجی و دەرزی پەرەمێز نۆک و گوڵە بە ڕۆژە و مەجعونی دان. یاڵا فڕفڕۆکە و میزەڵدان ئەوە دۆشاوی تەماتە و پیکی پایدار. یاڵا خوێ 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 یاڵا چلورەی تایبەت بۆ تەهای نەگبەت. ئەوەیە خوێ ئەوەیە بیکە شیشە بیکە شیشەی جوانمان لایە یەڵا جبس جبس جبس. ئەسە خوێڕی تۆ بە کەڵکی ژن نایەیت هەر گوێم لە دەنگت دەبێ ئەڵێی بە چەکوش ئەکێشن بەسەرما. دە کەواتە بەو بۆنەیەوە سەلام عەلەیکوم. ئەی نە عەلەیکم و سەلام و بەخێر نەیتەوە باشە؟ بەقوربانت بم باوکە گیان کوڕە ئەوە نانێ و هەموو ئیحترامە چیە لە منێ گری بێ قەزابی. یاخوا بەخێر بێیتەوە. یاخوا خوا چاکت بۆ بکا تەها لەمیش. ئەوە خۆ گوڵاڵە نەساوە. قسە نەکەی خوێڕی. ئێ بابە ئەڵێم هێواش ئەو ئافرەتە نوستووە. ماسکات و کونجی و دەرزی پەرەمێت نۆک و گوڵە بەڕۆژ ئەو مەزعونی دان فرفرۆکە و میزڵدانە بەمێ هێڵە خوێ. چۆنی باشی ئەحواڵت چۆنە؟ چۆنی باشی جگەرە ناکێشی؟ ئەرێ زۆر دەمێکە ئەو بینم بەلامەوە سەیری. بەلاتەوە سەیرم؟ بۆ موزعیجەم؟ باوەڕ ناکەم لە تۆ سەیرترم نەتبینیوە. ئێ بۆ لە من زیاترت نەدیوە برا؟ قابیل لە من چیم؟ هێشگاری وەرە بمان بەرە مەشتەلەکەمان کەرە قەفەسێکەوە. لەوە ئەچێ خێزانێکی 32 نەفەری و بەسەرا کەوتبێ. 32 کەس! زای تۆ زۆر عەقڵی باشی بۆچی؟ وەڵایی بەس خۆم و ژنەکەمین. ئەی باشە بۆ عاربانێ ناکڕی ئەڵێی دوکانی پێو گرتووە. ئەرێ تۆ عەیب ناکەی داناوەشێی ڕقم هەڵمەسێنە دوو فڕفڕۆکە بە بزمار داکوتمە گوێچکەتە ها بۆ سەیرم کاکە بۆ سەیرم ها خەڵکی وایە 50 شۆفڵ و ڕیزێ دوکان و قەیسەریەکی لێ سەیر نیە چوار برای لە خاریجەو دۆلاری بۆ نێردەو سەیر نیە بەس من سەیرم یەڵە بڕۆ لەبەر چاوم دەی یەڵە دەی بڕۆ لەش لەش هەتکی خۆش نیم بەس خۆم فش کردەوە ئەخە تۆ نازانی بە چاو سەیرکە بە دڵ ڕەحم کە یەڵە خوێ یەڵە خوێ یەڵە خوێ. خوا بەزیایی فێرم نەکرد ئەمە کەی شوو بوو من کردم. ئەمانە منیان هێناوە بۆ کارەکەرێنی. ئەوە کچێ ئەو بەڵە بۆڵە لە چیە؟ وەڵاهی بێم تت کە لە بن دەرەهێنم لە ماڵی باوکیشم هەروا ژیاوی چەپتیوە پیسە. چۆن چۆن؟ وەڵاهی ناتوانی خۆ بۆ تۆ بەخیو نەکراوم. دەک دایک ڕاست نەبێتەوە یاخوا بۆ شتێکە خستوتیەوە. خۆت ڕاست نەبیتەوە پیرێژن لە خۆ شەرمەم نەفرۆشی. ئەرێ و دەمێ دەنگتان لە چیە ماڵتان بە قوڕ گیرێ هەموو کۆڵان گوێی لە دەنگتانە ئەرێ وە چیتانە حەیاتان بردین. نا نابێ تۆزێ بێدەنگ بن تۆ بزانە تۆ بزانە چیەکەن تۆ هەڵڵاهی وەبیلاهی لە دوورەوە گوێم لە دەنگتان بوو ها حەیاتان بردی لە گەرەکەکە. دادە بوو کێیە هەر ڕۆژە شەڕێکمان پێ فرۆشێ. وەڵاهی مامە خەتای من نیە. هس نەرێ مامە من مامی تۆ نیم تۆ بۆچی بووی بە سەرەتان بۆ ئەم ماڵە خوا لە ناوی دەمی تەهای برامە خوا تووشی سەرەتانی فەقیری بکا وەکوو ئەم بەڵای تووشی من کرد. ئەی چۆن خانم خاس پێم ئەڵێ ڕاست نەبیتەوە. وەڵاهی مامە خەتای من نیە. وس قسەی وا مەکە لاچۆ لەبەر چاوم ون بە لاچۆ دەی بڕۆ ژوورەوە. سلام علیکم. ئەی نە علیکم السلام و بەخێر نێی یاڕەبی بە منیش کاوی. ئێ بۆچی کاکە چی بووە چی ڕوویاوە؟ هە ئەفەنی پێم ئەڵێ کاکە چی بووە ئەزانی چ حالێکمان هەیە بەدەست ئەو چەتیوە ڕشکنەوانە. ئینجا من بڵێم چی؟ ئەفەنی ئەڵێ ئینجا من بڵێم چی؟ ئەمە دەسکە گوڵی جەنابتە بەقوربان. ئێ بۆ دەسکە گوڵی من؟ خۆ من بۆم نەدۆزیونەتەوە. ئەزانی بۆ خەتای تۆ بوو؟ ڕۆژ نەبوو یەخەمان نەگری با عوسمان ژن بێنێ با عوسمان ژن بێنێ هەتا قوڕی بۆ گرتینەوە. کورە بۆ خاتری خوا کەی من وتومە ژنی بۆ بێنە؟ من هەر هەموو بۆی مەیەنن. ئەرەوەڵا تۆ بووی تەها ئەفەنی کەڵکەڵەی ژنت خستە مێشکیەوە. نەوەڵا تۆ نەبووی باوکم بوو لە قەبرەکە. دە عەیبە کاکە ئەو چاتر لە خوا بەزیابێ پێم نەوتن ئەبن بە فلیم ئێستە لە تاو تەریقی ئەڵێن خەتای تەها بوو. دەی قسەکانت تەواو کە خۆتی لێ هەڵە بکە خۆ ماز نیە کاکە تەها فەنی بە لێوتەوە دیار بێ. ئەی بۆ نازانم ڕۆژە لە کۆڵانێک پس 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 وی دوی دوی درایشی قسەی بۆ ئەکەی. توشی ئەم هەموو قەرزاریە کردین نا تەها. دەک خوا ڕوی ئەوە ڕەش کا توشی کردن. ئەمە ئیشە جوانەکانی حەمە شەق شەقەی پورزاتان بوک توشی کردن. وس وس باسی حەمە نەکەی حەمە هەر ئاگای لێ نەبوە قوڕبەسەرە ئەنجا نۆرەی حەمەمانە. حەمەی فەقیر بەخوا ئاگای لە هیچ نیە بەخوا ئەو ڕۆژەی کە کارتەکەم بۆ برد هەر وەک لە بانێک بیخەیتە خوارەوە. حەق ماشەڵاتان لێ بێ بەخوا هەر لە خۆتان جوانە ئەو دانیشتنە خۆشیتان بێ و تاڵیتان بێ سەلام و عەلەیکوم. ئەی نە عەلەیکم و سەلام و بە ملی شکاو بێیتەوە خوا لە منی بسێنێ یاڕەبی. ئەگە بە قوربانی ئەو دەم و لەبزە شیرینەو بم باوکە یاخوا هەر ئاوا لە خۆشیا بی ئەی دایە گیان تۆ چۆنی؟ دەگه ڕۆڵە بەخێر نەیتەوە شاڵڵا سەگێکم بویایە. دەستێ ماچەکەم دایە گیان ئەوە گوڵە گیان لە کوێیە بەس ئاقەی بم. عوسە گیان تو سەری ئەو گوڵەیە کە سوێنە پێ خوا کێ ژنی بۆ هێنایت. وەڵا لە دەوری سەری گوڵاڵە گەڕێم و حەمەی پورزام بۆ. هەی خوا ڕووی هەردووکتان ڕەش کە ئاوەها. گەلە کۆمە لە گوڵاڵاکەن. وەرە دایکە عەیب. وەرە وەرە گوڵاڵە. وەی داشە. گرە گوڵاڵە. ئەرە باوکە تو سەری خۆ ئەو بەتانی کە بۆ هەڵام دوو لە فەریەکەیە ها ئاوە بێ قەزا بیار بە قسەی خۆش بڵێ بڕۆ دەرەوە بڕۆ گوڵاڵە. ئەرێ کاکە بە قوربانی ئەو چاوە بم هۆدەیە کوڕە کولانەیە شک نابەن بۆ کرێ. بۆ چێتانێ بۆ خۆتان؟ وەڵاهی من هۆدەیە شکابم ئەگەر جێگاتان بێتەوە. کوڕە تۆ باسی چی ئەکەی بە قوربانە بم ئەمە هەموو شتەکەمانە بە یەک کاروان ئەهێنمتەوە. ئەی باشە سەیارەتان پێیە کاکە یا پێ بڕۆین؟ سەیارە؟ سەیارەم بۆ چیە بێ قەزابی ماشەڵا گوڵاڵاڵی مازدایە ڕۆ. مادەم سەیارەتان پێ نییە با تۆزێ خێرا بڕۆین تا ماڵ نەیەوە بکرێ. بە قوربانە بم پێڵگرە با بڕۆین. با بڕۆین کاکە جاگای ئێوەمان خۆش بێ. خوا حافیز قوربان خوا حافیز بێ یاخوا. لە کارە باشە هەر مەزوو زۆر مەزوو ئاوا باشە کاری نەکەی ئاوا کە زۆر بە قوربان و ئەی دراوسێکان هەر بە مەزبوط مەزبوط قوربانە تەکسیەکتان نەگرم ماڵتان بە قورگیرێ تەکسی نابێ هەنگاوی ئاوە ماڵی ئێوەیە. برا بە تۆ ناگرم بە تو ڕاوەستا. ڕاکە گوڵاڵە ڕاوەستە. وەرە کاک وەرە. وەرە بە قوربانتان. ئەی فەرموو ئەمە ژوورەکەی. ماڵتان بە قورگی لێ یاخوا. تەکسێکتان بکردایە باشتر نەبوو. مردم وەڵڵاهی ڕۆحم دەرچوو. ئەمە ژوورەکەتە قوربان؟ ئەرێ وەڵا. ئەوە چێتی بوریایتەوە؟ هەستە کاکە هەستە هەستە. خۆ هیلاک نەبووم بێ خەساری. وەش. وەڵاهی منیش مردم. ئەمە چیە کاکە سەری منە؟ کورە کورە خۆ سەرت لێ شێوانم ماڵێ بە قورگیرە یاخوا نەیەشت نەیهێشت هەناسەیە بم. واش. ئەشەبیلا ژوورەکەم زۆر زۆر خۆشە. کورە لەخوا بەزیا بێ وەڵا زۆر زۆریشی زیایە. بەقوربانی بم کەمی زیایە بە بەبێ ماڵێکی تریش. مەبەستم ئەوە نیە بێ قەزابی هەڵێم شکورم بە بەشی خوا. ئەدی بەقوربانی بم دەی کرێکەشمان بەرێ تا لە بیرمان نەچووە دەی باو بکەم. کرێ؟ ئەی نابێ مانگەکە تەواو بێ؟ جڕتەکەش لە دەمتا بە شەکر بێ بەخوا دایە تۆ سەرسەری پارەکەم لە پێشەوەی نەقدن. ئاخە چۆن شتی وا بێ بێ قەزابی نابێ بزانین خەوی خۆشە چۆنە دووسێ سەلمە قولاتی تیا بەم. خەوی زۆر خۆشە لەگەڵ هەست دە ژوورەوانێ یەکسەر گێژ دەبی. لەبەر بۆنی زێرابەکە. دە باشە بێ قەزابی بم مشکی وەڵی خەنەو گرتوەتە سەرێ ها ئەوە 50 دینار سەری مانگی شەریکەی دەیبێ. بێن سەری مانگ ئەوەی تریشم هەیە ها با یەک شتت پێ بڵێم میوانی زۆرم ناوێت پەتاتە نابێ شەو بمێنێتەوە بە هیچ شێوەیەک. جا تخوا ئەوە خانووە؟ خانوو ئاوا ئەدرێ بە کرێ؟ دایکەکەم من خانووی خۆمەو ئاوا یەم بە کرێ. دە تۆ سەیری من کە کاکە چاو بڕیوەتە گوڵاڵە چاو هەڵەخڵیشێ. ئەرێ بەڕاست ئەی ئەی بەیانی بەیانی پێی هەڵسن. ئەوە ئەنداقەی بە خۆتانەوە هەیە حەزەکەی نیوەڕۆ هەڵسن لە خەو. جا ئەمە چیە؟ چی پێڵێن؟ دە تۆ توڕە مەبە گوڵی گیان خۆ قسەی لەگەڵ ئەکەم ئەوە خانووی کرێی پێ ئەڵێن تەبعەن ئەبێ دەستیش بە ئاو بگری. زەرورە. ئا زەرورە زەرور ئەنجا لەبەر خاتری تۆش ئەبێ دەست بە کارەباشەوە بگری. ئەمەشیان هەر زەرورە. ئەرێ گرتووی بۆ خاتری تۆ گوڵی گی. ئەوەش هەر زەرورە. ئا ئا. ئەنجا ئەبێ دەست بە دیوانی شۆ بگری. ئەمەشیان زەرورە. ئەنجا ئەگەر خاوەن ماڵەکەش ها بۆ کرێ 1 ملیۆن شەقی تێ دەڵێ. ئەمەیان هەر زۆر زۆر زەرورە. ها ئەتۆ ئەڵێی چی؟ نا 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 ئەنجا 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 ئێمە پێویستمان بە ئیسراحەتە. ها وەڵاهی ئەمەشیان هەر زۆر زەرورە. ئەرێ وەڵا زۆر زەرورە. خوا حافیزت بێ حاجی. خوا حافیزت بێ زەرور. ئاخ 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 بەدەستۆ ئاخر بڵێ گوڵاڵە گوڵاڵە من تۆم بەچیم ها. ئاخر منیش ئاگام لێ نەبوو وتیان مارە کراوی. خۆ ئەمیش وەکیلی هەبووە. بەرەوە گوڵاڵە خان گوڵاڵە دەریان کردین لەو ماڵە بە گوڵاڵە خان گوڵاڵە دەریان کردین لەو ماڵە موڵک و قەست و شەڕ نەکەن دیارە شیریان حەڵاڵە قەت نابێ ساڵێ ڕەگ بن مستەحیل و مەحاڵە هەمووی خەتای باوکمە دایکم بەسەر یازاڵە وەڵا بۆ منی نەگبەت وەکو ڕۆستەمی زاڵە. ئەی ماڵ و مناڵم هێنا ئەیبەم بۆ لای خزورم دڵێم بە قوربانت بم بۆ خانوو زۆر زەرورم بەخوا بۆم بەخێو نەگرێ ماڵ ئاوا زۆر مەمنونم لە داخی دایک و باوکم ئەچم بۆ ماڵی پورم بەڵکو جێگام کاتەوە کە لاوەش بێ مەجبورم دەرد و زەعیف هەڵگەڕام لە داخی حەمەی پورم. ئەی ڕۆژێ بیرم کردەوە. کەسێ وەک من حاڵی ئاوا شڕ نەبێ، یاخوا هیچ کەسێ وەک من حاڵی ئاوا شڕ نەبێ. فەرزە دیناری ئەبێ و دوو ڕەقەمی تیا نەبێ، وتی ئەگەر قبوڵتە من چی دەڵێم با وا بێ، لەسەر ئەژنۆ ڕێ بکە نابێ گوێم لە تەتەو بێ، کارەباکە هەڵناکەم تا بەیانی مۆڵۆ بێ، لە 27 ی مانگا ئەبێ کرێکە و حازر بێ، وتم حاجی مەجبوورم تۆ چی دەڵێی با وا بێ، لە خوا دەپاڕێمەوە حەمەی پورزەم ڕزا بێ. حەسەن گیان من ئەوانە نازانم من پیاوەتیم کردووە پارەی خۆمەیەتەوە. وەڵاهی ڕازەکەی حەمە بەڵام نیمە چۆنی بەمەوە. باشە ئوسە کوڕی منە یا کوڕی تۆیە؟ خوا عەمر کورتی کا ئەزانم کوڕی منە بەڵام لەگەڵ نەبوونیا چی ئەوترێ خوا دەوامی تاژ نا منی توشی ئەم قەرزاریە کرد. من سەگ و سەگبابم پیاوەتی لەگەڵ کەر ملی وایە ئەکەم ئێ باش من پێم وتی ژنی بۆ بێنە. نەوەڵڵا باوکم تۆ ئاگات لێ نیە ڕووی تەهای برام ڕەش بێ. کا حەسەن گیان بەزمەکە لەمەولا دەست پێکە. حەمە گیان من پیاوم پیاو نایەڵم بەزم دەست پێ بکا. شتی وا نیە تا ئێوارە بۆم پەیا ئەکەی باشە بۆم پەیا ناکەی خانوەکەو پێ ئەفرۆشم. وەی برا ڕۆکە بێ تاقەتم. کوڕی مێشکە و تاقی خۆمم. ئا برا ڕۆ بێ تاقەتم. ئەمە هادی ئەڵێ چی ئەم جووت و جەقە دەدەی یان من تۆ برێ. یاخوا بەخێر بێ کاک حاجی. ئەوە تەژێری ئەو ماڵەی ئەو دیوە زۆر بێ تاقەتم خەریکە ئەو دڵی خۆشە. بێ تاقەتم. کرێ هاتوو بۆ کرێ نەکرێ. کرێ؟ ئا ئا ئا. یاخوا بەخێر بێی. خێرا خێرا. حاجی ئەزانم ئەم دنیایە هیچ نییە. وەڵڵا وە بیلای داخی تەها داخی حەمە جاشەقا وەی داخی داخی باوک و دایک. کرێکە کرێکە بەرێ ها. نیمە بەخوا نیمە ئەجرا بەسەر چاو. زانیش ئەوە سەرەمێ تاقەتی دۆست حاجی. بەخوا ئەمن تاقەتی کرێکەم هەرە وەڵڵا کرێکە کرێکە. نیمە ئەجرا بەسەر چاو. لێکە لێنە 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 لێنە. بەخوا نیمە. ئەلێو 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 ئەورە ئەورە ئەورە. ئەڵێم سەرێک بم لە ماڵی عوسە گیان بەخوا زۆریان بیرەکەم. توخوا حەسە دڵی منیشی پڕ کرد سڵاوی منیشان بگەیەنەرێ بەتایبەتی گوڵە خان هاوار. ئێستا ئەبێ لە چ وەزعێکا بێ؟ یاخوا ماڵی ئێوە وێران بێ وای لێ کردین. ئای دەسی شکاوم بەخۆڕایی ئەو کوڕەیان لێ کردین. دایکی کێر بێ یاخوا. یاڕەبی ئەوەی وای لێ کردین توشی ئینزیلاق بێ. ئامین خوایە گیان ئامین خۆی لەگەڵ ژنەکەیا رێک و پێک دانیشتبوون لە ماڵەکە هاتن و ئەچوون ئاوا پێیان دەرکردین. بەخوا وەک پەپولەیە. کێ وەکو پەپولەیە؟ گوڵاڵە گیان ئەڵێم. ئای ڕەحمەت لەو دایک و باوکەی ئافرەتی وا ئەخاتەوە. ئەی ئەو هەموو شەڕە چی بوو پێتان نەفرۆشت؟ ئەیەڕۆ ئێمەش شەڕمان پێ فرۆشتووە حاشا وەلیللە. ئەی کێ بوو ئەو شەڕ و دەنگە دەنگەیە هات؟ جا لە ئێمە بۆ پرسی؟ لە خۆ پرسە ئەفەنی. لە خۆم بپرسم بۆچی؟ ئەیەڕۆ چۆن خۆی لێ جێ نەکا؟ جێ بە کوڕەکە لەق کرد بۆی جێی خۆی خۆش کا. ئافەرم ئافرەت زۆر باشە ئەو هەموو بەزمە نایەوە تا ئیستاش خۆتی لێ گێلەکەی. ئەرێ ئێوە چین بۆ خاتری خوا. ئەو پارەم بۆ نایەنەوە؟ دە تۆ وەرە دانیشە حەمە گیان. دانانیشم یا ئەیکەم بە فەرتەنە یا پارەکەم ئەیەتەوە. باشە عەیب ناکەی توخوا پارە وەرگرتنەوە وابێ؟ تەها تۆ قسە مەکە. من پێم نەوتی خانوەکە بفرۆشە بۆ خانوەکەو نەفرۆشتوە. وەڵاهی نایفرۆشم کیژەکەی بڕۆ بیکە. بۆ دەرەوە وەڵڵا بەسەردانیش بێ بێرا پڕ شەقت دەکەم دەی بۆ دەرەوە. دە باشە. لەم ڕۆژە قەت پیاوەتی نەکەی باشە. خوا بەزیایی نەکا لە عەمرێ چۆنت بە دە دەقە پڕ نابێ. ئێ چی بکەم ئەخە تۆ زولێکی پیاوت. زۆرتان لێ پەستم دەنگە دەنگ زۆرەکەن تەقەی قاپو کەوچک یە نازانم چیەکەن ئێوە. ئێ باشە خۆ ئاسنگەر خانەمان دانەناوە. چیە خانم ئەڵێ گاڵتەمان پێ ئەکەی مێردەکەی بێتەوە 2000 شەقی بۆ تەواو ئەکەم. کوڕە حەدت چیە وەڵا ناتوانی با بێتەوە. باشە باشە با بێتەوە بە قوربانێ بم با بێتەوە. بەخێر بێی کاک حاجی. وەڵا هیچ باش نیم. بۆ خوا نەکا یاخوا با بووبەم بۆ خەستەخانە. چیە ئەفەنگی خشمەریمان پێ ئەکەی؟ ئەستەغفیرەڵا حاجی گیان وتم عیادەو پێ ئەکەم بێ قەزا بی. هاتۆتە سەرمان ئەڵێ تەقە تەقەکەن. کاک حاجی خۆمان. کاربا سوعبە چیە باوەڕ ناکەم حاجی ئەمەیانی ڕاست نەبوو. هەی بێ ئەدەب یەعنی من درۆ ئەکەم؟ خۆ بێ ئەدەبی ئا ئەوە بکێشم بە دەمتا دوو وەستە چوار کرێکاریشی تیا بکا. بڵۆ بێ بۆ بڵۆ. ماڵتان بە قورگیرە یاخوا باشە ملتان بشکێن دەی. ئای خوایە گیان بە ساقەی بەشێ بم چۆن گیرمان خواردوە. بەخوا بێتەوە بەم ناوە خۆم ئەزانم چۆن شەق شەقێنی پێکەم کاکە. بەخوا تای برام تۆ نەبویتایە خانوەکەشی پێ ئەفرۆشتین. بەخوا ئەوە هەمووی بەزمی ئەو حەمە خوێڕیە ئە ئاوای لێ کرد. شاڵڵا بە شەڵڵای خوا بە قسەی تەهای برامم بکردایە ژنەکە چەند جار تەها وتی مەیهێنن مەیهێنن ئێمە بە قسەمان نەکرد. ئەی کاکە نەموو مەیەنن ئەمە هەر وای لێیە. بەخوا بە قسەی کاکە تەهامان بکردایە ئەم زەرەرەشمان ناکرد. سلام علیکم. علیک السلام و رحمت الله. باشی باوکە گیان دایکە گیان تۆ چۆنی باشی مامە تەها باشی هەر وتم لێرە ماوە. بەخێر بێیتەوە یاخوا باوک. یاخوا بەخێر بێنەوە. بەخێر بێنەوە. یاخوا بەخێر بێیتەوە کوڕم. ئەی ئەم شتانە چیە پێتان ئەڵێی دەرکراون؟ بۆ ئاگاو لە هیچ نیە باوکە؟ نەوەڵا. مامە تەها نەوبیستووە؟ نەوەڵا. وەڵا ئەوەی ڕاستی بێ لە خانوەکەش دەکرێن. ئەی هاوار. دەرکران دەرکران خۆ ماڵی باوکت کاول نەبووە یاخوا بەخێر بێنەوە کوڕە بەقوربانی خۆت و ژنەکەشت بم. دایکە تو سەری باوکم و مامە تەها بەڕاستە؟ چی ئافرەت ئاخر نەیکەیتەوە بە جاری پێشوو. بۆ جاری پێشوو چیم کردووە؟ کەی خەتای منی تیا بووە؟ ئەی بۆ ناڵێی ئیشەڵا خەتای من بووە؟ واز لەوە بێنن جاری پێشوو خەتای من بوو بەس توخوا ئیتر شەڕ مەکەن. چی؟ شەڕ؟ شەڕی چی؟ کەس بۆی نییە شەڕ کا لەم ماڵە.